ئەمن ئیشش خراپم کردیەوە دەمەوێت تۆبەی بکەم بەس زۆر لە مامۆستا و کەس و کار بەم دەرێن باسی کارە ناشەرعیەکانت مەکە ئەوەم کرد تەوبە بکە لە بۆت و خوایە و تەواو برای شرینم إن الله يغفر الذنوب جميعا هەر تاوانێکت کرد بێت ئەگەر تۆ بەڕاستی بگەڕێیتەوە واز بێنیت و ببیتە کەسێکی صالح و مصلح إن شاء الله خوا یۆرە خۆی لێت خۆشە بێت. مامۆستا جان ئین برێ کووە یعنی لە 400 زار زیاتر زینام کردیە. خوا پەنامان بە باسی مەکە برا شرینەکەم خوای گەورە بەس ئەوەندەت پێ دەرێم یعنی گچکەیە لە تەمەنێکی گچکە زۆر مامۆستایان پێم دەرێن ئەتوو یعنی دوی بەرباران بکری بە حیاتی خوا لێت خۆش ناویتن. تۆ خێزانت هەیە؟ نەخێر نا کەسێکە خێزانی هەبێت ئەو کاتە بۆ نمونە حەدی ڕەجمی بەسەر تەطبیقە کرێت.